کاتەکانی عراق ئەنجامی دەدا ئیدانە دەکەن بە تایبەت ڕفاندنی کچان و ژنان و کۆمەڵ کوشتکردنی کوردانی ئێزیدی و شەبەک و مەسیحی داواش دەکەن ئەو تاوانانە بە جینۆساید بناسێنرێن و بە نێودەوڵەتی بکرێن و پەندیان لێوەربگیرێت و ڕێگری لە دووبارەبوونەوەیان بکرێت. لە دوایین کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی عێراقدا ڕەزامەندی لەسەر بڕیاری بە جینۆساید ناساندنی تاوانەکانی داعش درا. لەو بارەیەوە ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک داوا دەکەن ئەم بڕیارە تەنها لە چوارچێوەی عێراقدا نەمێنێتەوە، بەڵکو لەسەر ئاستی نێودەوڵەتی تاوانەکانی داعش بە جینۆساید بناسێندرێت. هەموو ئەو تاوانانی کە داعش کردوێتی هەمووی بە دیکۆمێنت ناساندن و هەوڵ بدرێ عێراقیش بەشدار بێ لە محکەمەی نێودەوڵەتی بۆ وەی کە ئیتر چی تر ئەم تاوانانە لە عێراقا هەر کاتێک ئەنجام درا قورس نەبێ بۆ عێراق کە بتوانێ بە جینۆسایدی بناسێنێ، چونکە ئەگەر ئەندام بێ لەو محکەمەیە ئاسانترە کارەکانی بۆی و هیوادارین بتوانم دۆکمێنتانەی هەرچی ئەو کچە یەزیدیانەی کە ڕفێندراون و ئەو کارەساتی لە شنگال ڕوویدا و ئەگەر کۆبانێشی بخرێتە ناوی، چونکە ئەویش هەر هەمان یەک سلسلەیە کە بێکەوە بەستراوە. من بەکارێکی باش دەزانم و ئێمەش هەفەر ئاستی کەرکووکە کە داعشش دەست سنوورە لەگەڵ ئێمە لە تاوانەکە کۆمەڵە ناوچەمان کەوتە دەست داعشەوە، وەکو ئەنجومەن هەموو هاوکارێکە کەین و پشتیوانیەکەکەین. داعش یعنی زۆر کەمترەوە لە عالەم یەک مەجموعە یەک گروپ ئومەم المتەحیدە تەدەخل ئەکات ئەڵێت ئەمانە تیرۆرن، ئەمانە ئیرهابین. أما موضوع أمم المتحدة مجلس الأمن أمم المتحدة هم هيئات دولي قرار ياندان كأمانة إرهابين كأو تشتيش لعراق وكردن لتلعفر ولا سنجار ولا بشير ولا همو مناطق كهاتن ناو أو مناطق شنقال همو مناطق همو إبادة جماعية وأما لازم حكومي عراق مجتمع دوليش تدخل بكات بو ضماني حقوقي او كسانا كجير دا صلاتي ام تيرورانبو او تيرورانيش زور دولتها يا يارمتي اكان او انا لازم برامبر محكمة دولي محاكمة ببن تاوديري كي سياسي شبي ويا بزينو سايد ناسانديني تاوانكاني داعش لسر اسين دولتي كاريگري زياتري دبيت بويا بيوست اسر جملانكان بتايبتي سركردياتي كرد اولي جدي ببدن تاكو لاينده دا سودي بو پرسنتواتي كان هبيت. دا کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران دا ئەنجومەنی وەزیرانی عێراق دا کە بڕیاری لە بە جینۆساید ناساندنی هەموو تاوانەکانی داعش کە لە عێراقدا ئەنجام دراون. هەڵبەتە ئێمەش پشتمان هەیە لەو قوربانیانی کە بەدەستی داعش ئەنجام دراون. بە پێی یاساکانی نەتەوەیەکگرتوەکان ئەم تاوانە بە جینۆساید نەک تەنانەت ناوخۆی عێراقدا، بەڵکو بتوانین کە لەسەر ئاستی دووەلیدا لەسەر ئاستی نێودەوڵەتیدا بە جینۆساید ناسێنرێ، ئەو کاتە ئێمە توانین لە بەرژەوەندی پرسە نیشتیمانیەکان، پرسە سیاسیەکان، پرسە نەتەوەیەکانی گەلەکەمان بەکاری بینین. لەگەڵ سەرهەڵدانی تاقمی تروریستی داعش و داگیرکردنی چەند ناوچەیەکی عێراق لە لانەو تاقمەوە، تاوان و کوشتن و بڕین بە شێوەیەکی فراوان لەو ناوچانە دەستی پێکردو، تا ئێستاش بەردەوامی هەیە. بۆیە بە جینۆساید ناساندنی تاوانەکانی داعش لەسەر ئاستی نێودەوڵەتی بۆتە زەرورەتێک و وا پێویست دەکات سەرجەم لایەنەکان هەوڵی بۆ بدەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. بۆ ڕێگریکردن لە ڕوودانی لافاو کارەساتی